Beriya niha navçeya Baziyan ya ser bi parêzgeha Silêmaniyê ve bi navçeyeke çandiniyê dihat naskirin. Lê niha ji bilî evî navî weke navçeyeka pêşesazî ya herî naskirî li Herêma Kurdistanê û Iraqê tête naskirin. Bi bêguman ev jî sûdeka mezin digihîne xelkê navçeyê û parêzgehê bi giştî. Lê di heman demê de xelkê navçeyê giliyên wan hene. Ew dibêjin ji du aliyan ve bandoreka xirab li ser wan kiriye. Ya yekê ji aliyê jîngehê ve ya di duwan jî ew e ku xelkê weke pêdivî nayêne damezrandin. Îro Taksî Remezan li pey evê pirsgirêkê digere, dê hewl bide çareseriyekê jê re bibîne di Taksî Remezan de. ئێمە وەکو بازیان بڵێین تەپ و تۆزەکەی بۆ ئێمەیە، بەڵام وەکو بڵێی کرێکار و ئەوانەی کە کاری تیاکەن هەمووی خەڵکی دەرەوە ئەیهێنن، خەڵکی بازیان ڕێژەی سەرەتان لە هەموو شوێنەکان زیاترە لەوێ. چەند کەس ئەناسی لە بازیان توشی سەڕەتان بووە؟ وەڵا ئیحتیمالیە لە 100 کەس بەرەو ژوور بێ. شەو وەرە سەیری ئەو بەرەوەکە دوکەڵەکە تەواو ئەچێ بۆ ئاسمانە یە سەر ئەم بازیانە بەیانیان سەیری کە سەر بازیانی ئاوا گرتووە. وەڵای ئامادەم خانۆکەم بفرۆشم لە بازیان بڕۆم. بازیان زۆر خۆشە بۆ ئەڕۆی؟ ئا خۆشە ئێستا ئاوا خۆشە خەڵکەکەی هەموو تێکەڵە و کۆمەڵایەتی خەڵکی کۆمەڵایەتی و دۆستایەتی تیایە. شوێنێکی کشتوکاڵیە ئاو هەیە سەوزایی هەیە. ئا لە هەمان کاتشا چۆن بڵێی مرۆڤ خۆرە هەیە. چەنێ قسەمان کردە بنووسێ ناڕوات ئیتر حکوومەتەکانمان خۆیان تێرە خۆن ویتر فەقیر چاوی لۆ هیوا یەک پارێکی لوێ تەماتەی پێ نییە جا هەشەنێ قسەمان کردە قیمەتی چیە هیچ سوودی نییە. کارگەشمان هەیە کارگەی ستیل و کارگەی ئاسن. ئەوە ئی ساڵی چلەکانە مۆدیلی بەسەر چوە لە هەموو جیهانا. ئەوەنەی خەڵکی بازیان سوودمەند بووە تۆ بچۆرە مەعمەلەکان خۆ ئێمە هەموو خزمەکانمان لەوێن کەس و کارەکانمان لەوێن. ئەوە هەموو قەرەباڵغێک وایە کەسی تیا نەمایە گەر ژینگەی وا خراپ بوایە نا خراپ نییە بەو شێوە وەکو بڵێی. گەنجانی بازیان لێرە تەعینات نییە، ناچارن بێنە سەر جادەکان و بڵێن بەوەنەی ئەم مەعمەلانەی کە کراوەتەوە ژینگەمان پیسە. چارەسەر ئەوەیە لای بە ئەوەی جۆزی بۆ شوێنێکی. تۆ لەگەڵ ئەوەی کە لای بە؟ بەڵێ من لەگەڵ ئەوەم کە لای بە. ئەگەر خەڵکی بازیان بژی لێرەکانە لەگەڵ ئەوەم گەلای بەگەر دەستان نەژی گەپتەوێ نەژیەوە با چوار معمەلی کە زیادی کەم. بۆچی تۆ هەستەکەی کە خەڵک ئیتر لێرە نەژی ئەگەر دوای چەند ساڵێک بێ؟ 10 ساڵی کێ خەڵک لی دەژی معمل بە معمەلەوە پاڵ پاڵ بەستۆ دەکات زیاد دەکات و خەڵکی لێ ناژی. Ji senterê Baziyan em ber bi rojavayê wî bajarokî ve çûyîn ji ber ku li gor gotina xelkê wê bandora wan kargehan li ser wan diyartir e. ئەمە شەش مانگ لەمەوە پێش مقابلەیەکیان کرد وتیان عەقدێکیان نووسی تا شەش مانگ تر فلتەر دانرێت بەس ئەمانە حساب بۆ هیچ کەسێ ناکەن. ئەها سەیری کە ئەمە من لەناو مەعمەلەکەیە. سام کاکە ئێمە خۆم نەوێت. بۆ ڕای خۆت بڵێ کاکە. سەیری کە دادە گیان خۆ ئەمە ئەوە ناو مەعمەلەکەی هەرچی تێنتیە تەقێت دە چوار زەلام تێیان بێت. تەسویر مەکە بەوان. ژیانمان نەماوە لەبەری ئەو دووکەڵە هەر چوار دەورمان بۆتە ژیان لە بازیانە نەماوە هەر شەوانە هەتا بەیانی بەبێ دەریش پێکەن ئەو دوو مەعمەلە بەتایبەت مەعمەل چیمان ئەم مەعمەل هەرچی دەورمانەیە مەعمەلە و بەبێ فلتەر و بەبێ هیچ ئیش پێکەن. داواتان نەکردووە کە فلتەر دانێن؟ 20 کەڕە داوامان کردووە شەوێ چین چینە سەر مەعمەلەکەش هیچ سوودی نەبوو چینە لای مەدینە هەیە بانگمان کردە لای مەدینە هەیە هیچ سوودی نییە لەبەرەوەی کە ئەوە بەرپرس بەخشیانە بۆیە سوودی نییە ئەوە هی فەقیرە بۆ ئێستا دەمێک سوودی داکراوە. وەڵی بەس ئێمە لە هاوینە هەر دەرەجە ژیانمان نەما بەدە ئەم دوکەڵەی مەحمەلانە. ئێستا مەسەلەن ئاسمان پاکە. ئێستا ئاسمان پاکە بای باکو بەیانیان وەرە بزانە ئەو خۆیانە ئەمە زەلامان بێ ئیشە بێکارە لە مەحمەلەکەی زەلامی خەڵکی بە خۆی لە وڵاتانەوە دێ لێرە بە پاکی مەلێتر لێرەیە ناو ماڵەکان دایان ناوە پاخۆن و مسە هەیە مەعمەل ئەکرێت لە ناو ماڵانە پاخۆن و مسە ئەوەتا لە خوارم ماڵانەوە لە خواری مەعمەل بلۆکە. کاک دیار نوکە چەند هەنە؟ لە بازیان و کە چەند کۆمپانیا و کارگە هەنە لەوێ دەرێ؟ ئەو کارگانەی کە هەن لەوێ بە نزیکی 70 تا 2016 ئەتوانم لە ئێستا بێنم چونکە لە. هەموو کۆتای ساڵێکە ئێمە ئاماری تەواو بڵاوەکەینەوە تا 2016 نزیکی 70 بۆ 75 کارگە هەبووە و لەم 75 کارگەیە وتم پێنج بۆ حەوت کارگەیان ڕەزامەندی ژینگەیی نەبوو ئەو زیاتر ئەو کارگانن کە ئەکەونە دامەزراندنەکانیان ئەکەوێتە پێش دامەزرانی فەرمانگەی ژینگەی سلێمانی. لگەل زەڤیێن پەترۆلێ و دگەل کارگەهان چەند کارتێکردنێ لە ژینگەها بازیان کە بەتایبەت جی کو ناوچەیەکێ کشتوکاڵیە؟ لە ڕاستیا هەر کارێکی مرۆڤ کردە، هەر کارێکی مرۆیی کاریگەریی بەرچاوی هەیە لەسەر ژینگە و لەسەر کشتوکاڵیش بە هەمان شێوە، چونکە کاتێک کە شارێک یان ناوچەیەک بەرەو پیشەسازی ئەچێت بێگومان لەسەر ئاست ئەگەر ئەو شارە پێشتر ئەو شارەی ئەم ناوچەیە پێشتر کشتتوکاڵی بوو بێت ئەم زیادبوونی یان ئەم پێشکەوتنی پیشەسازیە لەسەر مەسلحەتی کشتتوکاڵی ئەبێت. بۆچی تا ئێستا دەستان پێ نەکردووە بە ئەنجامدانی توێژینەوە؟ ئاخر لەبەر ئەوەی بابەتێکی نوێیە هەم لەسەر ئاستی سەنتەرە ئەکادیمیەکان لەسەر ئاستی شوێنە ئەکادیمیەکان وەکو زانکۆکان و ئەو شوێنانەی شوێنی توێژینەوەن توێژینەوەیەکی ئەوتۆن ئەنجام نەدراوە لەسەر ژینگە ئەمەیە وای لێکردین بەڵام وەکو ئێمە کە داوامان لێکردن بەڵێ داوامان لێکردوون و بە بەردەوامیش داوایان لێەکەین هەر ساڵی پار لە ڕێی دەستەوە داوامان کردووە 49 با بڵێین کورسی خوێندن تایبەت بکرێت بە بوارە جیاجیاکانی ژینگە. کاک دیار ئێمە ڕێی جەنابتان وەرەگرین بەڵام با هەر بە گوێ خۆشت گوێ لە گلەی خەڵک بێت مەجموعەیەکی خەڵک لێرە باسەکەن ئەڵێن سەڕەتان لێرە هەیە لەم گەڕەکە هەیە ئەم گەڕەکە بە یەکجار بە تایبەتی ئەمانە وەزعیان زۆر زۆر خراپە لەبەر دووکەڵی ئەم دوو کارگەیە بەڵام هەر گلەیان لەو دوو کارگەیە نییە لە هەموو کارگەکان هەیە بەعام هەموو. ئەو بەڕێزە عەقدێکیان نووسی تا شەش مانگی تر فلتەرەکە چارەسەر بێ دوای شەش مانگەکە ئەبێ داخرێ مدیر ناحیەی لێ بوو مدیری کۆمیتەی لێ بوو مدیری ئاشایشی لێ بوو ئەوەی دەزگای حکومەتە خۆ بەڕێزە خۆی لێرەیە ئەگە بڵێ وا نییە تا ئێستا چی کردووە؟ هیچی نەکردووە. فلتەری ژینگەیی هێناوە و فلتەرێکی کەش هێناوە کە لەسەرەوە کاربۆنەکەش ئەگرێت. لە ڕووی ئیدارییەوە من بەرپرسم لە ژینگەی ئەم ناوچەیە لە ڕووی ئیدارییەوە بۆچی کەسێکیان نەهات تا ئێستە شتێک بە من بڵێ بڵێ ئەم کارگەیە ئەو کارگەی تر ئەم لایەنە ئەو هاوڵاتیە ئەبێتە هۆی پیسکردنی ژینگە دوای کاتژمێر دوانزە من لە ڕێی داواکاری گشتیەوە داوایەکم پێگەشتووە. داواکارییەکم پێگەیشتووە لە ڕێی داواکاری گشتییەوە من لیژنەیەکم ناردووە تەبعەن ئەم کارگانەی کە ئێوە باستان کرد لە سلێمانی لە سلێمانی ئاخر خۆ کاکە من نایەم بۆ نایەم لە بازیان پێش هەموو کەس تەلەفۆن بۆ تۆ بکەم تۆش بچیت نەک جەنابت من ناکرێ هیچ کەسێ ئاگ با وەڵامە بەمەوە بەڕێزم ئاخر خۆ ئاوا مناقەشە ناکرێت تۆ ئەڵێ من تا ئیسە تۆم نەبینیوە من منیش تۆم نەبینیوە. تا ئێستا نە لە تەلەفزیۆنەکە تۆم بینیوە شەکوایەک هەبێ لەسەر ژینگە. تا ئێستا نە بینیومی لە فەرمانگەی ژینگەی سلێمانی هاتبی شەکوایەکە کردبێ. منیش تۆم نەبینیوە. بەڵام نەبینینی تۆ دەلالەت لەوە ناکا کە تۆ دڵسۆزی ژینگە نیت. من خۆم شەوی وا هەبووە 43 دەقە لەم لەم شار لەم شارۆچکەیە بووم. با بەڵێ بەڵێ. ئاگاداری نەکردوومەتەوە من لەبەردەم لەبەردەم ئەم کامێرایە بەڵێم خوارەوە ئەوەی مس و فافۆنەکاتانێتەوە. ئاخر ئەوە ئەوە scrap ەکە نییە؟ نا ئەوە مس و فافۆ نەتایەنێتەوە. ئەوە steel ەکەیە. ئەوە تا لەم خوارەوە. بەڵێ ئێ ئەمە چی؟ ئەوە ئەوە ژینگە پیسەکە. باشە ژینگە پیسەکە بۆ تا ئیسە نەهاتن بۆ نەهاتن پێمان بڵێن. بە مدیر ناحیە ماوتووە. ئێ مدیر ناحیە نەیگەیەنێت بە من من بڵێم چی؟ کاک دیار ئێوە پێ ئەزانن شەو دوانزەی شەو فلتەر ئەکوژێنەوە. بەڵێ. کارگەیەک هەیە مس و نازانم چییە ئەوانە ئێستا ئەزانن چۆن ئەو کارگەی کە ئەو کار ئەو کارگەی کە باسی ئەکەن غەرامە کراوە. پێشنیار کراوە بۆ ڕەزامەندی ژینگەیی کە ڕەزامەندی ژینگەیی لێ وەرگیرا ڕاستەوخۆ بێ دابخرێت. ئەمە ئەمە کراوە یانی غەرامە کراوە پێشتر حەتا کەسی ئەم شارە هات بۆ لام شەکوای بۆ کرد داوایان کردم وتیان غەرامەکەی زۆرە پێویستە کەم کرێتەوە وتم من ئەوە ئەمرە و لە مانگی یانزەی ساڵی پارە غەرامە کراوە غەرامەکەشی دەفع کرد. باشە ژینگەی بازیان تەندروستە بۆ ژیان یان نا؟ بەڵێ تەندروستە بۆ ژیان. لەبەرئەوەی تۆ ئێستا بڕۆ ئامارێکی خەستەخانەی هیوا کە. من خۆ هەموو مانگێکە برایەکم وەفاتی کردووە بەرە لە بازیانە چەند کەس تووشی ئەو نەخۆشیە بووە تووشی چەند کەس خەڵک تووشی ڕەبۆ بووە لە خەستخانەی هیوا ئەتوانی ئەم ئامارە دەست کرێ. ئەمە لە ڕووی پێستیشەوە. ئەمە پێش هاتنی ئەو کارگانەوە نەبووی؟ نوانە بوو. من مشکلەکەم وەڵا هەناسە تۆمە بێ ئەوە دوو ساڵیشە لە بازیانم بەڕاستی لە خوارەوە من مەعمەلەکان نزیکی ئێمە ئەو مەعمەلی ئەو بەرەو چی بەکەم یعنی بەیانیان کە ئێمە دەرەوە هەناسە تۆمە بێت ئاگە بەسەر جادە. پێشتر وا نەبوو. پێشتر وا نەبوو. ئەزانی چی لەسەر ئاستی سلێمانی لەسەر ئاستی سلێمانی هە بمانەوێ و نەمانێ کۆمەڵێ نەخۆشی هەیە زیاد ئەکات هەر لەسەر ئاستی جیهانیش وایە لەسەر ئاستی جیهان وایە ئەم کۆمەڵە نەخۆشیە تەبعەن یەک شتیکە هەیە ئەبێ هەمومان لەوە تێبگەین لەبەر ئەوەی داتامان لەبەردەسانیە ناتوانین بڕیار بەین لەسەر ئەوەی ئایا ژینگەی هەموو پارێزگای سلێمانی. زۆر کەسیش ئێستا ئەزانم کە سەڕەتانێتی، ڕەبۆیەتی، سیلێتی لە ماڵە بۆیە مەعمەلانەوە ژینگەی بازیان پیس بووە. تەنیا مەزرەعەی نییە بازیان، شەش مەزرەعەی ئاو هەیە لە ئەڵاییەوە، بازیان، تەیناڵ، تەیناڵی کۆن، باینجان، بەردەقارەمان، گۆپاڵە، بێجگە لە دێهاتەکانی 150 160 مەعمەلی تیایە، چۆن ژینگەی بازیان پیس نییە؟ وەڵڵا تەئسیری لەسەر نەبات کردووە، لەسەر ڕووەک کردووە، لەسەر مەڕ و ماڵات کردووە، لەسەر کشتوکاڵ کردووە، لەسەر مناڵەکانمان کردووە. بەس ئیتر ئەیکەنەوانە هەتا بەیانی تا سەعات پێنج سەعات پێنجی لێ هاو ئیتر ئەیگرنەوە بۆی خەڵک نازانێ وەڵا ئەمە کراوە. باشە خالە بدەوەرە چارەسەری ئێوە چێ بوو ئەو ئەو کارگانە کارگە؟ چارەسەری ئێمە لە ڕاستیە ئەمە ئەم ئەم دەقەیە تا ئێستا کەسیان ئەگەر هاتبێت بۆ ژینگە ئەمەی وتبێت حەقی گلیان هەیە ئێستا پێمان وتراوە ئێستا پێمان وتراوە ناڵێم مەسەلەن لەم هەفتەیە بۆی ئەم هەفتەیە چاکی نەکەن و هەفتەیەک تر بیکەنەوە لە کات با من قسە عەرزی جەنابت بکەم لە کاتی لە کاتێکی نادیارە دوای دوانزە لیژنە ئەنێرین سەردانی ئەم مەعمەلە بکات ئەم مەعمەلە پێشتر سەردانمان کردو بە ڕۆژە وەکو وتم داواکاری گشتی داوای لەسەری هەبوو سەردانمان کردو بە ڕۆژە لیژنەمان ناردووە ئەڵێ فلتەری تەواوە ڕێژەی سەوزایی تەواوە هەموو ئەو کێشانەی کە ئاماژەی پێکرابوو تەواوە ئاخر لیژنەمان ناردووە. ئەم ڕاستەکە بەس ئەو ڕاستە. بەڵێ. دوانزە نا حەوت هەشت. ئێوارەش هەیە نا نا ئەڵێم لە کاتێکی نادیار. بەڵێ. چ سوڵتێک هەیە لە حکومەتە؟ بەڕێوەبەری ژینگەی پارێزگای ئەتوانێ ئەو مەعمەلە داخەی؟ بەڵێ. بەڵگە بۆ بێنن 12 سەعات 13 سەعات دووکەڵەکە. بەڵگە بەڵگە کەی هێنی دوای ئەوەی کە فلتەری داناوە دوای کە باشە بەڵگە بێن ئاخر باشە بێنە باشە بێنە بار ڕێزم ئاخر داخست با من جوابی ئەو بەمە بخوام با جوابی ئەو بەمە با یەک شت پێ بڵێم ئاخر با من وەڵامی پرسیارێکم داخستن ئەم ڕێوڕەسمەی هەیە یەکەم جار ئاگاداریەکەیتەوە، دواتر غەرامەی ئەکەی، دواتر پێشنیارەکەی بۆ وەرگرتنەوەی ڕەزامەندی ژینگەیی، دواتر پێشنیارەکەی بۆ وەزی بۆ سەرۆکی دەستەی ژینگە بۆ وەرگرتنەوەی کە ڕەزامەندی ژینگەی لێ وەرگرتەوە بۆ داخستنی کە ڕەزامەندی ژینگەیی لێ وەرگرتەوە مەفروزە لەسەر پیشەسازی یان وەبەرهێنان ڕاستەوخۆ دایخا. بەڵگە بێنە هەموو ئیجرائاتێکی کە تۆ ئەتەوێ بیکەی. هیچ ناکرێ. ئەکرێ. ئەگەر من پێ تۆ هاتوویتە لای من و هیچ نەکرابێ؟ تۆ گوێ بگرە برای بەڕێز. من پرسیار لە تۆ ئەکەم. تۆ ئەوە ڕەقەمەکەت هەیە بەڵێ. باشە. بەڵێ. ئەوە ڕەقەمەکەت هەیە پەیوەندیمان هەبێ بەس بە شەرتێ تەلەفۆن دانەخەی. تەلەفۆن هەرگیز داناخەم. ئەخە دووی شەوە یەنمێ ئێرە. دوو شەوە یەنمێ. با تەسویر براکەم تەسویر. با تەسویر بۆ تێ. من پێت ئەڵێم هەر کاتێ شەکوا هەبوو لەسەر ئەم کەسە بۆ سەلماندنی بەڵگەکە دوو شەو نییە چواری بەیانی دەی شەو. حەوتی ئێوارە چواری عەسر دوانزەی نیوەڕۆ هەر کاتێ ویستم منێم ئەوە بەردەم کامێرە نییە. سەعات دوانزەی شەو من ئەمە واقع کاک پێ نایە لە سلێمانی بۆ کاک هێرش با من یەک ڕاستی هەیە پێت بڵێم بۆ دانانی بەشێک پێشنیارم کردووە بۆ دەستە لە هەموو لە هەموو قەزاکانە قیسمێک هەبێت بە ناوی قیسمی ژینگە بەڵام بۆ ئەمە ئێمە لە خۆتان ئەزانن ڕاستیەکان و کۆمەڵە ڕاستی هەیە ببیزانن حکومەت لە ئێستا ئەیەوێت ئیداریەن فەرمانگەکانی بچووک بکاتەوە نەک گەورەی بکات بۆ کردنەوەی ئەمەش ئێمە بەلانی کەمە پێنج کەسمانەوەی مختص بێ لە بواری ژینگە لە بازیان پێنج کەستان هەیە تاعینن نانا تاعین نین ئێمە لە ئێستا تاعینات هەیە لە ئێستا تاعینات نیە ئێمە با شتێکی تر بکەین با تاعینات نییە ئەگەر پێنج کەست هەیە. ئێمە یەک شتی تر ئەکەین پێنج کەس من هاوکارتم وەکو ئەنجومەنی ڕێکخراوەکانی بازیان لەسەر ئەو ژینگەی کە پیس بووە یاخود پیس نەبووە ئێمە بۆی خەڵک دڵنیاکەین با پێنج کەسمان هەبێت لەسەر پشتی گارکەکان سنوقێکمان هەیە با یارمەتی ئەم شەخسانە بدرێن تاوەکو حکومەت بودجە چارەسەر ئەکرێت و ئەو کات معاشیان بکرێت. نەک هەر ڕێکخراوی ژینگە پارێزی بازیان هەر کەسێک بە پێی مادەی 19 کاکە حەقی خۆتانە هەر کەسێک ئەزانن ئێوە ئەتوانن ببن بە دەعواکار لەسەری بێن فەرمانگەی ژینگە ئاگادار بکەنەوە ئەگەر کەم و کورتیمان هەبوو بچن لە ڕێی مەحکەمەوە دەعواش لەسەر ئێمە قەید بکەن. دەربارەی گلەییەن خەلکێ li ser jîngeha navçeya Wanê pêngavên çareseriyê di navbera hikûmetê û hawlatiyan de hatin destpêkirin. Lê ya dimîne gileyên xelkê ne derbareyê danamezrandina gencên Wanê li van kargehan. Berpirsê herî bilind yê Yekeya Îdariya Baziyan li ser telefonê bersiva vê yekê dide. کاک فازل چۆنی باشی؟ جەنابتان بەڕێوەبەری ناحیەی بازیانن نا؟ من شەهیانم لە ڕووداو تاکسی ڕەمەزان لە بازیانە ئەمڕۆ. زۆر سپاس ئێمە ئێستا ڕاستەوخۆین بەردەم کامێرا جەنابتان نەتانتوانی لێرە ئامادە بن لێرە نەبوون خەڵکی ئەڵێن ئێمە ئەو کارگانەی کە لە دەوری بازیانن زیاترن لە 70 کارگە و پاڵاوگەی نەوتیش زۆربای زۆریان کارمەندی یان کرێکاری خەڵکی بازیانتیانین ئێوە بۆ ئەو مەسەلە چیتان کردووە ئەتوانن چی بکەن بۆ ئەم خەڵکە؟ ئێمە چیمان کردووە؟ یەکەم ڕەقەمەکە بەو شێوەیە نییە، چونکە کارگە گەورەکان دیارن بە چیمەنتۆ و بە ئاسن و بە کارگە وەسەتەکانەوە. باشە ئەو ئەو کارگانەی کە لە دەوری بازیانن چەند کرێکاری بازیان تیا هەن؟ ئەزانی چی ئێمە ئێمە وەکو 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 عەدەد ڕێک بە دەقیقی ناڵێین ئەوە لە کرێکار، بەڵام نیسبەتەکە نیسبەتێکی ئەوە نییە لە تموحی ئێمە و بە دڵی ئێمە و خەڵکی بازیانیش بێت. من مەکتەبم تەواو کردووە ئیشم نییە. بێژە سوڕێنەوە. باشە ئەوانە ئەوانە کە ئیشیان نییە و حەزەکەن بچنە ئەو کارگانە دابمەزرێن ئەوانە ئێوە وەکو حکوومەتی ئێرە بەرپرسێکی ئیداری بازیان ئێوە ئەتوانن چۆن خزمەتی ئەوان بکەن؟ ئەوەی خوشکی من ئەوەی کە پێم وتی بەو شێوەیە حلەکرێ بە تەفاهوم و بە ئیتیفاق و بە ناحیە و بە ئەوە ناکرێ ئەوە ئەبێ قانوون بە قانوون چۆن قانوون ئیجباری کردوون لە کارگەکان ئەڵێ لە سا ئەوەنەتان ئەبێ سەوزایی بێ لە سا ئەوەنە فلتەرەکەی بەم شێوەیە بێ ئەتوانێ هەمان قانون تەعدیل بکرایە لە ڕێی ئەنجومەنی وەزیرانەوە بیایە بە پەرلەمان و تەعدیلی موافەقەتی بۆ بکرایە و. ئێوە هیچ شتێکتان بەدەست هەیە کە ئەوتوانن بیکەن لەگەڵ ڕێکخراوەکان؟ ئێمە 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 پێمان وتی ئێمە ئەوەنەی لە ئەوەنەی ئەوەنەی کە شتەکە لە قانونا ئیجبار نەکراوە ئێمە وەکو. ئەرەوەڵا بەدەستیانە. هەچ کەسی لە بەدەستێتی بەس سێ بەسەر چاو دوای شتە دەرێکا تەنی خۆڵەکە هەموو فۆرمشی بۆ پڕەکاتەوە ئەڵێ بەسەر چاو شتە خزمەتگاری خۆی دامەزرێ لە مەعمەلەکان ئێمە دەرەکە بڕۆ سەیری کە بزان وایان عەرەبەکان یان کوردەکان دەرەکەن. چارەسەر ئەوەیە ئەو ناوچە پیشەسازییە ئەساسی ئابووری ئەم وڵاتەیە، زەروورە، ناکرێ دەستبەرداری بین، بەڵام لە هەموو کات حاڵەتێکیش ئەتوانێ تەنزیم بکرێ، ئەتوانێ خەڵکی بازیان و کوردستان ئیسفادەی لێ بکا، ئەشتوانێ پشتگیری بکرێ. لەبەر ئەوە ئەوەش بە قانوون ئەکرێ، بەوە ناکرێ من بە تەکلیفی من بڵێ ئەوە بکرێ ئەوە بکرێ، ئێمە قسەشمان لەگەڵ کردوون، ئەوان ئەڵێ خۆمان نیزامی ئیسلامیمان هەیە، حکوومەتی ئیدارەی هەیە، ئێمەش ئیدارەمان هەیە، خەڵک وەرەگرین، خەڵک ئێزنەیە، خەڵک بەپێی ئیش و کاری بازاڕمان خەڵک ئەتوانین وەرگرین. باشە گەلەک سوپاس بە بەڕێز کاک فادڵ بەڕێوەبەرە ناحیە بازیان زۆر سوپاس دەست خۆش. Nebûna yasayeka taybet li Herêma Kurdistanê ku xwediyê kargeha lokalî neçar bike ku rêjeyeka destnîşankiriya xelkê navçeya kargeh lê damezrîne, bûye rêgir li hemberî hikûmetê ku li ser wan kargehan ferz bike ewlewiyet bo xelkê deverê be di dema damezrandinê de. Xelkê vê navçeyê jî li benda çalakirina Perlemanê Kurdistanê dimînin bo gotûbêjkirina yasayeka bi vî rengî yan jî biryareka hikûmetê.